تلویزیۆنی پەرتەوە ئەم کاتتان باش. لا درێژەی بەرنامەکانمان سەبارەت بە کنگرەی ملی کورد وتوێژی ئەم بەشە لە بەرنامەکانمان لەگەڵ هاوڕێ عەبدوڵڵای دارابی دەبیری کۆمیتەی کوردستانی حیزبی کۆمونیست کاریگەری ئێران حکمەتیست دەبێت. هاوڕێ عەبدوڵڵا بەخێر بێ بۆ ئیستودیۆ تلویزیۆنی پەرتەوە. سپاس دەکەم وێرایسڵا بۆ هەموو بینەرانی خۆشەویستی ئەم تەلەڤیزیۆنەوە و هەروەها بۆ ئێوەی ئازیزیش لە خزمەتتان فەرموو. سپاس دەکەم. بینەرانی خۆشەویست، هەروەک ئاگادارین و ڕابردووی ئەحزابی بەشدار بوو لە کنگرەی بەناو ملی کورد زۆر شتمان بۆ ڕوونەکاتەوە. ململانێ و کێشمەکێشی نێوان ئەم ئەحزابانە پڕن لە نامەتی و چەند مەسەری بۆ خەڵکی کورد. ڕابردوویەک کە بە تەسلیمکردنەوەی هەڵسوڕاوانی ئەحزاب بە دەوڵەتە مەرکەزیەکان لەلایەن سەرکردەی هەر کام لەم ئەحزابانەوە لە ژێر ناوی بەرژەوەندی حزبی و بەرژەوەندی کورد. دیسان لە درێژەی ئەم پرۆسانە ئەیانەوێت لە مامەڵەکردن و بدووبستانی زیاتر بەسەر ناوی خەڵکی کوردەوە درێژە بەم بابەتە بدەن. ئێستا لە مەرزەکانی سووریا، کوردستانی سووریا بینین کە زیاتر لە 400 خێزان لە پشت سنوورەکانی هەرێمی کوردستانەوە ماونەتەوە چاوەڕێی یارمەتی ئەکەن کە دەرگای سنوور لەلایەنی حکوومەتی هەرێمی کوردستانەوە کە بەڕێوەبەری ئەم کنگرەیە داخراوە لێیان بکرێتەوە. و هەروەها ڕابردوویەک کە یەکە بە یەکە ئەم ئەحزابانە هەیەنە. لە درێژەی باسەکە وەکو یەکەم پرسیار کە ئاراستەی هاوڕێ پێم خۆشە هاوڕێ عەبدوڵڵا وەکو یەکەم پرسیار کە ئاراستەی ئێوە بکەم، چ شتێک بۆ بە هۆکاری ئەوەی کە دەوڵەتانی مەنتەقە و هەروە ئەحزابی ناسیۆنالیستی کورد بکەونە بیر کنگرەی نەتەوەی کورد، شتێک بەناو کنگرەی نەتەوەی کورد؟ پێشتر بڵێم کەم ئەحزابی ملین بەناو ملینین، ئەحزابی ملین و ئەهدافی ئەحزابی ملی و قەومین و ئەهدافی سیاسی تەبەقەتی خۆیان خەریکن پێگیریەکەن و بۆ هۆی بۆحرانێک لە سەطحی منتەقە لە منتەقەی خاوەنەوەیە شمالی ئەفریقا لە ماوەی 2 ساڵی ڕابردووە پێکهاتووە. ئەحزابی ناسیۆنالیستی کورد بۆ سەهەمخایی زۆرتر لە حکوومەتەکانی منتەقە و هەروەها بۆ ئەوەی کە تا حدودێ لایەن وڵاتانی ئیمپریالیستۆ تیش خەنە سەریان ئەمانە هاتون ئەم کۆنگرەیانە ئەعلان کردووە بەنێو کۆنگرەی ملی کورد و ئەم کۆنگرە حەد جۆر خۆیان تەفسیری کەن و حەد جۆر بەیانیکەن. کۆنگرەیەکە کە ڕاستەوخۆ کۆنگرێکی ئەحتیجاعی زدەکرێکاریەکە ڕاستەوخۆ لە مەنافعی تەبەقەی برژوا لە کوردستان لە هەر چوار بەشەکەی دیفاعەکە یەک زەڕەم لاولایەتیان نییە و جیانەوەش ئەیەوێت هەر نوع جموجوڵێکی ڕادیکاڵ تەبەقاتی لە سەطحی منتەقە کە دژ بە وڵاتانی حکوومەتهای سەرمایەداری منتەقە ئێران، عێراق، تورکیە، سووریە هەست ئەمانە کەسکەن و خەفەکەن. بەهەرحاڵ بۆ لەم وەختا ئەوانیش لەم وەختا تەلاشەکەن کە لەم بۆحرانە بە نەفعی خۆیان کەڵ وەگرن، تەلاشەکەن لەم بۆحرانە بە نەفعی خۆیان بۆ بەدێوبستان و بۆ دادوستن و مەعاملە لەگەڵ هەم وڵاتانی ئەم چوار بەشەوە هەم وڵاتانی ئیمپریالیستی کارێ بکەن کە جێگە و پێگەی خۆیان محکەمترکەن، قەویترکەن، کە قەوی بوون ئەمان ئەساسەکەی دووکەڵەکەی ڕێک ئەچێتە نێوچاوی تەبەقەی کارگەر لە کوردستانە کە ئەکسەرێتی کۆمەڵگای کوردستانی تەشکیل داوە کە بێتی لە کرێکاران، زەحمەتکێشان و هەروەها خەڵکی ئازادی خواست کە ئەکسەرێتی جامات بۆ خۆشیان بە شێوهای جۆراوجێ ئاعتراف دەکەن بەوە. ئەمە حەقیقەتەن هیچ ڕابطێکی بە مەنافع و بەرژەوەندی ئەم خەڵکە بەماناوان نییە و ئەمانە هیچ نوع تەزادێکی عەجایب و غەرایب لەباری تەبەقاتی و مطلقاً نییە لەگەڵ حکوومەتهای منتەقە کە ئیستا داوەتیشیان کردوون، یانە وڵاتانی حکوومەتهای تورکیە و ئێران و هەروەها عێراق و
هەمویان داوت کردن بۆ هەگدەی بۆ نشستە جا بۆ ئەنگلیکیان هەم تەزمین بدەن بەلا ژووری خۆیان کە بەڵێ ئەمە ئەم تەحەڕۆکە کە دەستمان پێ کردووە زەرەریەوەیتیان نییە بزار وەخت شتێک کە زەرەری ئەوانتیانە بێرە منفعەتی تەبەقەی کارگەریتیان لێرە واقعا منفعەتی ئەکسەریەتی کۆمەلگای کوردستانیتیانە کە بۆ ئەوانم دەرفەتەکە وەرەگرن بۆ کارەکە بەنەفی خۆیان کە جێگۆ پێگەی خۆیان کەن محکەمتر بکەن و ئێمە لە ئیتلاعیە سەراسەری حیزب ئەمەمان بەڕوونی تەوزیح داوە و هەروەها تا ئێستا لە چەندین جاری لە طریقی تەلەڤیزیۆن و نووسراوە ئەمان پەیگیری کردووە و ئێمە لە تەلاشکەین بۆ ئێفشا و خۆنسارکردنەوەی ئەم حرەکەتە ارتجاعی و زەدە کارگەریەکە کە ئەحزابی ناسیۆنالیست و قەومی لە سەطحی مەنتەقا دەستێ پێ کردووە. بە بڕوای ئێوە تەندانینی ئەحزابی ناسیۆنالیزمی کورد بە ئاوەها حرەکەتێک کە بە تەواو مەعنا خۆیان نسپێرن بە تەسمیمگیری دەوڵەتانی دەوروبەر و بەرژەوەندی وڵاتانی دەوروبەر با بڵێن شکستی ناسیۆنالیزمی کوردە؟ مطلقاً ئەوان لەگەلەوەنە بێ هەر خۆیان هەڵسپێرن بەما ئەحزابی ناسیۆنالیستی داخوازیە کە حەسیان تەقسیمی سەهمێکە لە سەروەتی کۆمەلگا چ لە ئێران چ لە عێراق چ لە تورکیە چ لە سووریە ئەوان سەهمخایی خۆیان هەگە سەهمخایی برژوایی خۆیان لە وڵاتانی لە حکوومەتی ئێران لە حکوومەتی سووریە تورکیە و عێراق گەرەکە ئەوان بەرحەق تەلاشیان هەرەمەیە ئەوان سامێکیان بنێ حەقێکیان بنێ و ئەمە هەر لە بدایەتە لە ئیبتیدای تەحەڕوکی ناسیۆنالیستی لە سەطحی مەنتەقا لە پێش 6 دەهە لەوە پێشتاوە کویستە ئەهداف و ئیستراتیژیکی ئەمان ئەمەیەکە بەشیان بن ئەمانی لە کنار ئەم حکوومەتەنە بۆ سەرکوتی کرێکاران بۆ ئیستثمار بۆ چەوسانەوە بۆ هێرشتنە سەر منافع و بەژەوندی کرێکاران هەوڵ بدەن ئەمانیش ئەوە بۆ تۆ لە کوردستانی عێراقا بەلعام حدودی 22 تا 23 ساڵە حاکمیەتی ئەحزاب مەوجودە غەیرە چ شتێکیان کردووە کە پێشتر نەکراوە هەر ئەو سەناریۆیە منافعی برژوازیە منافعی طبقەی برژوا لە کوردستانەمان کامڵان حراستەکەن دفاعی لێکەن و قانونی یاسایی بۆ دانین بۆ وەکە هیچ کەس ئەم لاولان نەکا و بێژن ئەگە لەمە زیاتر بیتە پێشەوە خلافی قانون عملکردن خلافی منافعی برژوازی عمل کردووە بەنابراین ئەمان هیچ نوع مشکلەیەک بۆ کە لەگەڵ ئەوانە دابنیشن و لەگەڵ ئەوان دادوستەکەن و معاملەکەن یانەوە هیچ نوع بازەندێکی بۆ ئەوانتیان نییە ئەوان عینی ئەمان گەرەکە منتەهاگەکەن دەسپڕ بن گەرەکیانیان بە قودرەت بن بەهێز بن وها نەبن کە ئەوان هەردوویان پێدەدەن ئەوان بە ناوی خەڵکی کورد و بە تەلاش بۆ ئەوە کە خەڵکەکەی خوان ئەم بەخڵەتیان هەم فەریبی بێنەوە هەم سەرکوتیکەن ئەوان بتوان ئاوانسی زۆرتر بەشی زۆرتر لەم حکوومەتانە وەرگرن یعنی با بڵێن هەڵە گەرمۆ بۆ مصاحبەیە کە یەکێ لە نوێنەرانی حکوومەتی هەرێمی کوردستان لە یەکێک لە تەلەڤیزیۆنەکانە باسیەوە کرد کە ئێمە تا دوێنێ بوو لەگەڵ استخبارات و با بڵێن لەگەڵ میتی تورکیە و یا لەگەڵ ئیطلاعاتی ئێرانە دانیشین بەڵام ئیمڕۆ پیشڕەفتمان کردووە لەگەڵ سەرۆترەکانە دانیشین ئەمە بە بڕوای ئێوە دەستکەوتە قسەکە لەوە دەستپێناکەکەوان دوێنێ لەگەڵ بەعسا دانیشت و استخبارات و مخابرات ئیمڕۆ لەگەڵ استخبارات و مخابراتی مالکی یا میتی تورکیە دانیشن یا ئیطلاعات ئێران هیچ فەرقی ناکە لەبەر سەدام حوسێن و بگرە پیستریش تا زەمان مرتجەتر و کۆنەپەرستری بن حتا لە مالکیوانەوە کەسی هیچ فەرق و تەفاوتێکی نییە بۆ ئەوان ئەو پێوانە مهم نییە پێوانە ئەوەیە کە ئەوان سەهمی خۆیان لە سەروەتی کۆمەڵگا بەناو دفاع لە ملەتێکی ناوی ملەتی کوردە نەتەوەی کوردە بە قسەیەوان کە زۆر هەموو ڕۆژە 100 جارە مە تەکرارەکەن و قوتیە دەن بەخاطر بەشیان بێ سەهمیان بێ تەلاشی ئەوان موجودیەتی ئەوانە شەڕی ئەوان بۆ بەسن غەیری ئەوان هیچ تعریف و جیاوازێکی تری نییە ناتوانەوەن ئەوان جیا لەمە تعریفی لە خۆیان کردن شتیوانەوە تازە ئەحزابی ناسیۆنالیست لە ئێران لە ساڵانی ڕابردووە و هەر لە سەرتاوە و بەتایبەت لە ساڵانی ڕابردووە ڕازی بن بەوە کە فقط دیار بنێن بەوە کە نانگەن وەزیەتیان ناکەن بێنەوە نێو ئێران و لە ساڵپەنای جمهوری ئیسلامیدا بەتایبەت ئەحزابی دموکرات جا بۆی قسەکەم وەسەکە ئەوان ئیستا گەرەکیانە لەم ئاڵوگۆڕە کە لە سەطحی مەنتەقا پێکاتووە بە نەفعی خۆیان خەڵک وەرگرن
لدوري كوبنو هێزی خوان گەورەتر بنوێن بۆ لە سەریان زۆرتر حەساب بکرێت شل لەسەرەوە وەکو وڵاتانی ئیمپریاسی وەکو ئەمریکا و اتحادیە ئەوروپا و هەروەها چ لە سەطحی مەنتەقا وەکو تورکیە و ئێران و عێراق و سووریا ئەمە مەعاملەیەکە کە هەر دەورەیە بە شێوەیەکە ئەم شێوە بریتێ لە تەناسوبوای بینی ئەحزابی ناسیۆنالیست لەگەڵ حکوومەتای مەنتەقا بریتێ لە قدرەت و دەسەڵاتی ئەحزابی ناسیۆنالیست لە تەقابل لەگەڵ جمهوری ئیسلامی و هەروەها عێراق و سووریا ئەمانە هەردووکیان ئاشنان بە مەنافعە جاران بە هیچ پێوانەیە حاضر نەبوون لەگەڵ ئەمانە دابریشن و لەسەر کورسیەکە و قسەکەن و بەحسکەن و جەدەلکەن ئەم موقعەتەکە هاتە بەرەوە لە 22 ساڵەوە پێشەوە بین شەڕی جەنگی ئەوەڵی خەلیج شەڕی بینی ئەمریکا و اتحادیە ئەوروپا لەگەڵ عێراقا زمینیان بۆ مەساعد بوو کە بێرە مەیدان بەمەراتب ئەم بەهاری عەرەبیشە کۆمەکی کردن بۆ کە قەویتر بن و خۆیان بەهێزتر کرد بۆ سەهمی زۆرتر وە سەهمی سەرمایەدارانی لە سەطحی کوردستانە لە سەطحی ئەم جۆگرافیا کە ئیسە بە چوار بەشکراوە ئەمە تەواو تەلاشیان لێرەوە ڕوا کۆنگرەی ملی کورد بۆ مێ کۆنگرەی ملی کورد سەرە دەرزیە ڕەبتی بە مەنافعی تەبەقەی کارگەر لە ئێرانە لە عێراق لە سووریا و تورکیا وجودی نییە ئەسڵ ڕەبتی مانەوە نییە ڕەبتەکەی بەم معنایە کە دژی ئەمە دژی موقعیەتی تەبەقەی کارگەرە دژی حەق و منافعی طبقاتیەکە لەعن ئەمانە مەحزابانە کە کۆبنەت و لێرە طبقەی کارگەر بەنوان طبقەیەک لە کوردستان بەڕەسمیەت ناناسن تۆوا و جار و جەنجانەوە سەرکوان ملەتی کورد گەلی کورد نەتەوەی کورد کوردستان ئەم قسانە خەریکن بەرەقەرە خۆڵەکەنە چاوی خەڵکو و طبقەی کارگەر ئەنێنە حاشیە بۆ کە خۆیان بتوان موقعی خۆیان تحکیمتر بکەن لە عەرزەی سیاسەتا اقتصادا و هەروەها زەمینە زیاتر خۆیان تەسبیت بکەن بەڵام با بڵێن بگەڕێنەوە بۆ 1970 لە ساڵەکانی 1970 بەدواوە بیرۆکەی کۆنگرەیەک بەناو کۆنگرەی نەتەوەی کوردیا زەرفێکی بەممانە چەندین جار پێک هاتووە بەڵام هەموو جارێک شکستی خواردووە بە بڕوایەوە ئەم جارە چۆرە بێت ئەتوانێت ئەم جارە سەرکەوتوو بێ بە دەخاڵەتی حکوومەتی هەرێمی کوردستان و با بڵێن هەروەها ئەحزابی دەوروبەریش کە چاوەڕێی ئەوەکەن کۆپیەک لەم حکوومەتە لە بەشەکانی دیکەی کوردستانە دابنەوە بە بڕایەوە ئەم کۆنگرە سەرکەوتوو ئەبێت ئەمە بیرۆکە بە هەر تاریخە کۆبیسە هەفتانە هەتا پێش ئەوەش بوو بێت ئەحزابی ناسیۆنالیستی کورد بەتۆی ئەینی زەمینی و واقعی لە تووری سێ چواردەی ئەخیرا نیشانیاندا مادا ویا تا زمانێک ئەمان بتوانن لەگەڵ حکوومەتای مەنتەقا پێکەوە سەروەت و سامانی ئەم کۆمەڵگا پێکەوە بەشکەن و هەرکەم بە نازەی پێگە و جێگەی خۆیان سەهمیان بەرکەوێ ئەوان بە هیچ وەجه ناتون بەلای ئیستیقلالی حکوومەتێکی کوردی و حکوومەتە جیاکردن بۆچی بۆ موقعیەتی کوردستانی عێراق لە ساڵی 1991 موقعیەتیان بۆ ئەوە کە ئیستیقلال لە کوردستان عێراق بگیرێت باشتر بوو لە فەلەستین زمینەی اجتماعیەکەی زمینەی سیاسیەکەی هەم لە سەطحی مەنتەقا و هەم لە سەطحی جیهانە مساعدتر بوو حتا لێشش مساعدتر بوو کە ئەوان بتوان بڕۆن بەردوینەوە کە حکوومەتێکی مستەقل بێت منتەها ئەمان تەرجیحیاندا بەخاتر مەنافعی طبقاتی و حزبی خۆیان تەرجیحیاندا کە دەستکەنە من ارتجاعی ترین کەسیفترین و هارترین ئەحزابی فاشیست و تۆریست لە عێراقا و دەستکەنە ملیان و بەلەخێر لەگەلەوانە ئەم سەروەتە بەشکەن ئەم سەروەتەی عراق ك70% ثروتي خلقي اما واقعيتك اما بنفعي اواني لا تركيا شهر ما بنفعي لا سوريا شهر كيسا خليك انا ما بنفع لا ايران شهر ما بنفع ما قال انك ام حكومتنا بهيج شيوه حكومه هاي وقت إيسا لم تشوار بشا بهيج شيوه وان تحمل لك ويا كان جاي بجاي كتحملي اوان وين جراندو وقبلي لك وقلنا دس لبنان لبنان دس كان وتلاشى كان اوان وكو باستاني وكو بشكل لم يوكل لم شوار حكومتان لم شوار بشا وجودي هز دشمة بقي كارجل دشمة بقي كارجل كنت ما مش بكار يعني كهروها كهاكو يسقون بكار هنا ويتر وتخلقات تزوراتك بردي فردا بو مقرك
دیتان لعردی 10 دقیقه 11 کەسی کوژێ 210 کەس بریندار کرد. حکوومەتی مرکزی شارە و کارێکە خۆزەتی پێناکرێت لە ناوبینی قسەکاندا دیسان منە ڕێگەڕێمەوە بۆ ڕوانینم لە ماوە لەسەر مساحبەکان زۆر بووە دیسان نمایەندەیەکی تری حکوومەتی هەرێمی کوردستان بەم لەحنە باز لە خەبات و تێکۆشانی چەکداریەکە کە دەورانی ئەنتەربازی تەواو بووە ئەبێ ئێمە دانیشین دیالۆگ بکەین باشە خەباتکردن بۆ بەدەستهێنانی مافی ڕەوای کرێکاران و خەڵکی کرێکار و زەحمەتکێش و هەروە خەڵکی کورد دژ بە حکوومەتی مەرکەزی ئەمە ئەنتەربازیە ئەدەبیاتێکە خەریکە سەرانی حکوومەتی هەرێمی کوردستان لە ناو ئەحزابی ترە ڕەواجی ئەدەن و پەرەی پێدەن کە گوایە ئەو مێژوەی کە تێپەڕ بووە ئەنتەربازی بووە ئەوەی ڕاستی بێ کوشتنی ئینسان گەورەتر لەو قسە باسە لەو جنێوانە لەو ئەهانەتانە کە ڕۆژمەڕۆی کرد بە خەڵک باشکرا کوژنی تر کوشتیانە سابتیان کردووەکە خەڵکی کورد کە بە زمانی کوردی قسەیەکاوە خەڵکی کوردی کە حدودی نزیک 70 سال لە بەلایلایە کوردیەک خوێنن ماڵی وێرانەکەن و بەرەقەرە وەسەهی من لە کۆچدان و بەدبەختی و بەنظرم بەم ئەم قسانە قسەهایەکن لە پشت مناطقێکی یەکجار گەورە خۆتەوە کە ئەسەن بۆیان تر مهمەتێکە چیانن یاچیان منتها ئەوەی بڵێ بکە خۆدی ئەم کۆنگرەکە دانێن بەشێکی ئیتمینان خاترە بەم دەوڵەتانە کە مەترسن حتا هەر نەوە چەکدارێکی ئەحزابی ناسیۆنالیست تەواو بێت نگەرانیە العاد مەسەڵەن پێکەکەوە ئەو بەشیان کە لە ئێران بەناو پژاک فقط بەشێکی ئەمەیە ئەمان گەرەکیانە بەم وڵاتانە کە داوەتیانەکەن بەم چوارڕاتە حکوومەتەکە داوەتیانەکە پیان بڵێن کە هیچ ناو چەکداریەک و هیچ ناو تەحەڕەکێکی هێزی چەکداری بەرابەر بە ئێوە نابێت منتها تەبەقەی کارگەر بۆ خۆی بێوێ هێزی خۆی بۆ دفاع لە خۆی مستەلح کات لەنێوە ئەم کاتاگۆریەمانە ناگونجێەوە ئەوە تەبەقەی کارگەر بۆ خۆی ئاگاری خۆی و شێری خۆی باتە سەر لەنێوە ئەم جەنگەڵا ناتوانێت بدون ئەسلحە واقعا دفاع کارە خۆی طبقی کارگر ئەمە چاوتێ بێت چون ئەمان لە سەطحی دنیای ئەمڕۆ کە وڵاتانی ملهۆر لە سەطحی منتەقا و لە بەشێک زۆر لە دنیا بە ئەسلحە واردی کارزاربوون لەم ناوە نیروێکە بەناو تەرۆریزمی ئیسلامی تۆ کردووە بۆ سەرکوتیانە هەردوو لایەن بۆ سەرکوتی خەڵک بەس بە زۆری طبقی کارگەرە فەرمانە طبقی کارگەریش بێت مەیدان و بالاخره کاری خۆی کە هەر جۆری پێ مەناسبە ئەو کارەکە منتها ئەمان حتا بۆ خۆیشیان یەکێ لە وعدە و وەعیدیان ئەوەیە کە ئەحزابی ناسیۆنالیستی کوردی مسەلحیش کە بێ شەڕی پارتیزانیتان لەگەلاکە لەم چاتە نابنجێت بۆیە هەم پژاوی نگەرانە و هەم پێکەکەش لەم زەمیان نگەرانن کە بێنە نێو کۆنگرەی ملیە کە ئێستا حکمی خەلع سلاحیان بدات ئەمەش یەکێک لەو شتانە دەچوون ئەوان خۆیان مەسەلح بن وەکو ئەحزابی حاکم قەیناکە تۆپیان بێ تانگیان بێ هەلیکۆپتریان بێ تیاریان بێ بە هەموو بزارێک لە خەڵک ئامادەگیان بێ بۆ لێدان لە خەڵک قەیناکەەوە ئەسڵحان نییە و پێ ناڵێت تەسلیح ویا ئەمریکا کە تایزە چەندین جار بۆمبارانی شیمیایی کردووە و لە 100 قاتی سەدامیشی کوشتووە ئەوە قەیناکەەوە مشکلە نییە ئەوانە بەناو سنووری دموکراسی ئەوە جیازی دموکراسی درا بە تۆ یان بێ کارەکەیت ئەوە جیازی دموکراسی منتها لەوە خارجترن منزوری ئەستە تەواو هەڕەشە و گڕۆشەکەوەیە کە طبقەی کارگەر مەسەلح نەبێت تەواو ڕەشە گڕۆشەوەیە کە طبقەی کارگەر متحد نەبێت متشەکل نەبێت لە دەوری کۆ نەبێتەوە متوجه حتا خوایشان بە کاری خوان ناوخانە پینەیەکە حتا ئیساگەر تورکیە بێژە ساحماتکەتە دەم چەکەکانی گەشتدانە بەدایانی هەروەکۆ ماوە خەری بووە لە ماوەی 4-5 مانگی ڕابردووە کەشتا بە نەتیجە نەگەشتووە تێگەی بۆ ئەوانە هیچ کاری مهم نییە مهم ئەوەیە کە ڕووەکەنە جامعە خطاب خەڵکی کورد دەڵێن دموکراسی خطاب خەڵکی کورد ئەڵێن ئەم دەورەی مسالمەت ئامیزە دەورەی قسەکردنە دەورەی خۆش و بێشە چەگەشێ لاچێت ترس لاچێت ئەخە ترس منبعی ئەسلحە و ترس و چەک و کوشتن و بڕین و قەتڵامی حکوومەتەکان خەڵک نییە خەڵک لە هیچ دەورەیەک لە ئەدوانی حتا لە بەردەداری و تا فۆدالیزم و تاوەکو ئێستا خەڵک پێشدەرخەری ئەوە دەبوون کە بڕن ئەسلحەوەگرن و بکوژنە بەبڕن هەمیشە ئەوان هێرشیان لەسەر خەڵک هەمیشە ئەوان خەڵکیان کوشتووە تەواو ئەم زیندانانە کە تۆ لە ئەم 4 پارچە و لە
سڵپارچەکانی تریشە ئەیبینی هەمووی هێم دەوڵەتانن بۆ ترس و وەحشە لە جامعە و بۆ زیندانیکردنی هەر نوع اعتراضێکی ئینسانی و ڕادیکاڵ و مترەقی تەبەقاتی بڕۆ بۆ زیندانەکان پاشاکردان چه خەبەرە بەنابراین بۆ خۆیان لە چوارچێوەی دموکراسیا بکوژن ببڕن ئەسلحە لەسەر بەری خەڵکەکە قیناکە قانون و یاسایەکە دانراوە ناو یاسا قانون ئەساسی جمهوری ئیسلامی و دانراوە قانون ئەساسی حکوومەتی مالکی و تورکیە و سووریە و ئەمریکا و غێرۆزارێک بۆ ئێمە قسەکە وەسەکە دووکەڵی ئەم تەحەڕۆکە پێش هەموو بەشەکانە چاوی تەبەقەی کرێکە ئەچێتە نێو بەشی ئازادی خوازی لە کوردستانە هەرچی ئەمان زۆرتر دژایەتی کرد لەگەڵ ئەم تەبەقە سەهمی ئەوان زۆرتر ئەبێ خۆشەویستی ئەوان لە ئەحزاب و دەسەڵاتدارانی مەنتەقە و سطحی عالمیان زۆرتر ئەبێ داستان ئەمەیە ئەم داستانی پشتبەردەی ئەمەیە بۆیە مەڕووەکەی هەر جەریانێکی کەمی ڕادیکاڵ و یا جەریانێکە بۆنێکی یا خۆی مدعیە وەکو کۆمەڵەکەی ژیانکارەوە ئەساساً ڕۆشنە ئەم قەزیەکە فوق العادە ڕۆشنە چەندێ سەرەکەوێت چەندێ سەر ناکەوێت چەندێ تەزادی بینی خۆیان مانەعیەوە بێ کە تو باسی کردوت لە هەفتاوە خەریکم تایسە سەر نەکەوتون ممکن ئەمەش جێنەگرێت ئەوانە بە جێگەی خۆی ولی حقیقەتەکە ممکن واژ بکەوە قەرەمە ئەمە بە شتێوانەکە کە ویدوان نەگا وەکاری ئەمە شەر وەسەکە ئەمە ئفشاکەین ناوەڕۆک و کاکڵە و جەوهەری ئەم تەلاشە قەومی و ناسیۆنالیستەکە دش بە تەبەقەی کارگەرە ارتجاعیە قەومیە بەری ئەمە بگرین میلیۆنە ئەمە سەر نەکەوێ بەڵام دیارە سەر نەکەوتی ئەمە لە گرێوی یەکشتایە وشیاری تەبەقەی کارگەر وشیاری خەڵکی ئازادی خواز و ڕادیکاڵ وشیاری ژنان کە بەشێکن لە قوربانیانی ئەم تەحەققاتە و لە قوربانیانی حاکمیت و دەسەڵاتی ناسیۆنالیزم و مەذهب و ارتجاع و کۆنەپەرستی لە سەطحی مەنتەقە الآن ئەم شروعنا ئەحزابە سیچل ئەحزابە ئەحزابێکی قەومی و مەذهبی و ارتجاعی و ناسیۆنالیستی کە هەر لە عەن خۆیان تواناییان بێت نام تەبەقەی کارگەر نەفەس کێشێ دقیقاً لەسەر هاتنە سەرکاری دەسەڵاتی کوردی لە باشوور یا باڵێن لە بەشی کوردستانی عێراق 5,000 ژن کوژراوە ئەمانەکەی خۆیانە ئامارێکە بەرحەڵ بڵاو کراوە دیارە ناکرێت ئستنادکەی بە سەر ئەو ئامارانەوە بەڵام ئامارێکە کە هاتوۆتە دەرەوە دوایی وڵاتێکە لەسەر نەوت خەوتووە خەڵکی فەقیر و هەژار بۆ داواکردنی نان بە گولە جواوەکرێتەوە سپاس بۆ تۆزیحەکانت بەڵام پێم خۆشە بڕۆمە سەر پرسیارێکی تر لە مەجموعی 39 حزبی بەشدار بوو لە جەلساتی مقدماتی بۆ کۆنگرەی نەتەوەی کورد کۆمیتەی کوردستانی حزبی کۆمونیستکاریگەری حکومەتیست بە تایبەت تیشکی خستوتە سەر سازمانی کوردستانی کۆمونیستی ئێران کۆمەڵە بۆ سەبەبی چییە؟ ئێمە لە سەرەتا وەختێک تەحەڕۆکە دەستی پێ کردووە ئەمە دوو ساڵ چەند لای ئێمەداوە تا ئێستا و ئەم جارەش بۆ ئەم کۆنگرە مەشەقەسە کە چەند ڕۆژێکی دیکە بێت دوو ئەعلامیە هەبێت ئەعلامیە حزبی حکومەتیستە ئەعلامیەکی سەراسەریە مەتەزەهم کل و ناوەڕۆکی ئەم اتفاقەکە گەرەکیە ڕوودات یەکێشیش کۆمیتەی کوردستانە خەتاب بە کۆمەڵە کۆمەڵای وەکو تشکیلاتی کوردستانی حزبی کۆمۆنیستیانە بۆ ئەمە خاستەتی ئەمەوەیە کە ئێمە ڕاستەخۆ داواکەین هەم لە تەبەقەی کارگەر لە کوردستانی ئێرانە و هەم لە خەڵکی ئازادی خوا هوشیار کە خوازیاری ئازادی بەرابەری و خۆشبەختی و سەعادەتی بەشەریەتن وە لە توولی سێ چوار دەهەی ئەخیرا کە ئێمە خۆشمان حضورمانتیا بۆ شاهدین تەلاشێن بۆ وەکرد بڵێن کە بەبیان تەحەڕۆکەکە کۆمەڵە بە ناو دفاع لە کارگەر چونکە کۆمەڵە مدعی ئەڵە سوسیالیزم و کۆمۆنیستن ئێمە پێوتمانە ئەم کۆنگرە جێی کۆمۆنیستەکان و سوسیالیستە بەمانای واقعیەکردنی وجود نییە جێی تەبەقەی کارگەر نییە شوێنێکە نوسخە پێشینەوە سەرپتی تەبەقەی کارگەر بۆ وەلانانی تەبەقەی کارگەر بۆ پاشکۆخستنی تەبەقەی کارگەر بۆ دووکەڵکردن و خاک پژاننی و چاوی تەبەقەی کارگەر
کۆمۆنیستەکانی بێت پەناهی کە دانیشن و متحد بن و متشەکل بن و هێز و جبهە و هەرچێکی ناوەنی دنی خۆیان کە دفاعەکە لە تەبقەی کارگەر قوی کرد فەرەقەکەی مە بۆوانەوەیە ئینسان متوهمن یا هەرچی هەرکێکی خۆیان کێ بمانە ئەم انتخابن نەتەوەهمە نەفشارە نە بە زۆریان بن ئاگاهانەیە ئاگارەیە بۆ کە دۆ کاروانە جێ نەبێت لە کاروای ناسیۆنالیستەکان جێری بە بەشێکی بەر لە گۆشێک و بەشیانە وەگەر ئەمە ڕەبتی نییە وتم ڕەبتی نییە بەمانەوە کە دژی ئەمە خەریکە هەنگاوانە نیە ئەم کارە ڕەبتی نییە ئەسڵ بە بەرژەوەندی تەبەقەی کارگەر و خۆشگوزەران سێری ئەو شوێنەکە کە دەسەڵاتی ئاحزابی ناسیۆنالیستی وەکو کوردستانیانە سێری کرێکاران کرد خۆیان ئێران دوو هەنگاو بوون لە کرێکاران توان بڕۆن سێری کرێکارانی کورد و تورک و عەرەب و ئەوغانی و غێرە و زارێکە لە بەشێ زۆر لە وڵاتەکان هاتوون لە کوردستان بڕۆنە ناویان بڕۆن دەردەنا برسن بڕۆن تماشای ژیان و گوزەران و حەق و حقوقیان بکەن کە مطلقاً بە ڕەسمیەتی ناناسن وجودی نییە ئەسڵ کرێکاران حتا لە جمهوری ئیسلامیە بەو خەشنی و دیکتاتۆری و ئیستسمارگەری هێشتا قوانینە وجودی هەست بەنیا بەڵام لێرە هەر وجودی نییە وجودی نییە کرێکاران ئارە مۆقعێکی حتا ناتوان داڕبەجاری خۆیان شۆرن لە هەموو ئیمکاناتێک محرومن لە هەموو حەق و حقوقێک محرومن جا بۆیە ئێمە قسەکەمانەوەیە کە کەسێک خۆی بە کۆمۆنیست زانێ نابێت بەشداری بکات کەسێک واقعاً خۆی بە ڕادیکالیش ئەزانێت و کۆمۆنیستیش نییە نابێت ما بەشداری کە بێ ئفشایکە بەربەرەکانەکان لەگەڵیان بوێسێت تەوەهمی کرێکە تەوەهمی کۆمەڵە نابێت تەبدیل بێت بە تەوەهمی کرێکاری کورد لە هیچ بەشێکە تەوەهمی ئەوان خۆشباوەڕی ئەوان و ئیستیقباڵی ئەوان لەم کۆنگرە نابێت بێ بە ئەستیقباڵ و شەوق و مشە و وەقبوونی تەبەقەی کارگەر لە کوردستانی ئێران و عێراق و لە هیچ کوێیەکە ئەمە بێ یەک جار بۆ هەمیشە ئێمە بزانین کە ئەمە مەنافعی هیچ نەو بەرژەوەند مەنافعی تەبەقەی کارگەر لە کوردستانی ئێران و عێراق و غێران ناپارێزێ و حراسەتی ئەوان بە شعاری ئەوە ڕۆنە پێش کە ئەیانەوێ دیدگاکان بگۆڕن باش ئەگەر ئێمە بە نسبەتی ریاضی حسابیکەین یەک لە مقابڵی 28 مڵەیەوە لە ئەحزابی ناسیۆنالیست و ئەحزابی ملی مەذهبی ئایا ئەتوانێت یەک جوابووی 28 ڕێی بێت؟ وەڵڵا بە بڕوای منەمە کڵاوان خەڵکە خوان کە کڵاو نەچۆتە سەر خوان ڕۆشت و قبولیان کردووە ئەمە حقیقەتەوەیە کە ئەم کۆنگرە ساحبی هەست کۆنگرەی ملی کورد ساحبی هەست ڕاهبەری هەست قانونی هەست مشخصە چی ئەکەن ئەهدافی هەست تدوین کراوە معلومە ڕۆن چی ئەکەن من لە قۆڕانی نەکرد و حتا ئەم کۆنگرە لەسەر ئەو استراتیژیە دامەزراوە کە ئەکسەرێتی لەگەڵ موافقە حتا لەسەر استراتیژیە کە مخالفین یا پرێگرا و ئەحزاب و جەنرالەتانە نیگەرانی دووار ڕۆژی خۆیان لە هێوەکو پێکەوە لەسەر ئەوەی دامەزراوە لەسەر ئەوە دامەزراوە کە بەلەخرە ئەم حەق و حقوقی ئەم دادوستە دەکە ئەیکەن خوان تحکیمترکەن بەسرەوە کۆمەڵۆک غێر ممکنە نەتەنیا ناتوانێت ئەمە بگۆڕێەوە ئەستەن واقعی نییە قسە باسە واسن جێ نابێتەوە جێ قسە نابێتەوە کۆمەڵەش بێت دەرەوە ئەمە نەقتکە پێش لە دەرەوە لەوێ چیەکە لێ دەسێن بەسەری حەسابی و خۆش تەحملێکە لەوانە ژێگە جمهوری ئیسلامی نییە من ڕۆژی ئەوەی نایە بەو کۆنگرە ئەگەر ئەو بێت بەڵام ڕۆژی دووی قەی ناکەدێت مانای ئەوەیە کە قوتیاوە ئەمە ئەهدافی قوتاوە من استراتیژیەکە ئەوان دایاناوە کۆنگرە ئەمەی بەڕەحەتی تقبل کرد و پەزیرای بوو و ئەچێ استیقباڵی لێکە من پێم وایە کە ئەمان بەم حرەکەتیان خەریکن کڵاوە سەر خەڵکەنێن و سەر کارگەری کوردێنێن خوان بەناو کۆمۆنیست وەگەر نەخوان کڵاوەکەیان قبول کردو چۆتە سەریان و داوای بەشەکەن و ئەوانیش بەلەخەرە شتێکیان پێدەن نەگۆشێتەوە ئەوان هیچ نوع نەقشێک مثبت مؤثر تأثیردار لەنێو کۆنگرە ناتوان بۆ جوگەن گوێگرێکی باشە بن و بەنەزە من تەواو تەلاشیەرەوەیە کە سامێکی بچووکیان بنێ و ئەوانی حتمما سامێکی بچووکیان پێدەن و ئەم هاتنیشانە حتمما بە شێوەی خوار برەزی لێبن و ئافرینێکی بۆ کرد و چڵێکی بۆ تەقێن بەڵام ئەوەڵی بازەندەن ئەوەڵی بازەندەن کۆنگرە و تەنها بە ئەگەرێک کە سەرکەوتنێک لەم کۆنگرە دەست کرد چونکە مێژوەن ثابت بووە کە بەرژەوەندی خوازی حزب و سەرکردایەتی ئەحزاب هەموو جارێک بە دوای ئەوە بوون کە پشتەپا بدەن لە ئەحزابی بەرامبەری خۆیان و دیارە ئەمە لە ئایندە ڕۆژ نەبێتەوە کە توانن ئەم سەرکەوتنا بە بڕای خۆیان بەدەست بێنن یان پێم وایە
احتیاج بەیاندنی هەندێسۆر ڕۆشنە منتاش شتێکە لێرە مهمەویش ئەوەیە کە تەبەقی کارگەر بە تۆری ئەخەس کە ئاگاتر و مەشەکەتر و یاتر لە کوردستان ئێران ئەبێت جوابات ومانێ بەشداری کە دەخاڵەت کە کۆمۆنیزم جێگەی لەو کۆنگرا وجودی نییە بۆچی بۆ کارگەر جێگەی نییە صاحبانێک وە کەسانێک ئەحزابێک ئەم کۆنگرە تەشکیلیان کە 23 ساڵە بۆ وەحشیانەترین شێوە کرێکاری کورد و غێرە کورد ئیسtismarەکەن ئەی چۆسیێنە و بێمافیەکەن بێ حقوقیەکەن بەم کارنامەوە ئەم کۆنگرە تەشکیل بووە توی ساتوێ ڕێی گۆڕی 23 ساڵە زمانت قورس کردووە دانیشتوی لە ئۆردوگاوە سەیری ئەو شارەکانی ئەو بەرەو خۆت دەکەیت یەک کەلیمە قسە ناکەی لەمەوە هەموو چەوسان و بێ حقوقی ئیسtismار تەبەقەی کارگەر ئیسا ڕێ لە کۆنگرەی ملی کووردا لەنێو 39 تا 40 ئەحزابەکی گۆڕی یەخەی گرێت بە بەرەزەمە بێکارگەر یەخەی گرن یەخەی گرن حەسابی ئەم شەرابە بەردەین تۆ بۆچی خەڵکی بەخاتە مەنافعی خۆت خڵاو سەر مەردمیش ئەنی ڕاستە خۆ بڕۆ بۆکو زەحمەتکێشان وەکو ئەو بەشەکانی تر بەژەوا بە زندەبات کۆنگرەی ملی کورد زندەبات ئێرتجاع زندەبات ناسیۆنالیزم ئەو سەرڕاستە ڕۆم پێچ و پڕوچ و ئەم ناولایە بەناو کرێکارەوان نماینە کرێکار نین ناتوانین بن ناوان هەر نیروێکی تر بەناو چەک و بڕوات و مدعی کاریگەر و کۆمۆنیزمی بێ بە نەزەمەلی هات کڵاوی ناو سەر خۆی و کۆمۆنیزمیش سپاس بۆ تۆزیحەکانت بینەرانی سپاس بۆ ئێوە بۆ بینەران سپاس بینەرانی بەڕێزی تەلەڤیزیۆنی پەرتەو لە درێژەی باس و گفتوگووەکانمان دێنەوە لاتان لە بەرنامەهای داهات و لەگەڵ ڕاهبەرانی تر سەبارەت بە کۆنگرەی ملی کورد